کیمیابارانی هەڵەبجە وەک ڕووداوێکی مرۆیی پرسێکی نەتەوەیی و جیهانییە، بەڵام فەرامۆشکراو لە کارنامەی حکومەتی هەرێم و دەسەڵاتی پارتی و یەکێتی، فەرامۆشکردنیش وەک دووبارەکردنەوەیەتی. ناپاڵم ئەو بۆمبە تۆقێنەرە. مامۆستایەکی زانکۆ دەڵێ، ساڵیادی کیمیابارانی هەڵەبجە بووەتە یادێکی چەندبارە و لە ڕووی بەڕێوەبردن و ڕاگەیاندنیشەوە کەموکوڕی زۆرە. بەڵام بەداخەوە ئێمە لەو کارەساتە و لە یادەوەری ئەو کارەساتە و لە ساڵیادی ئەو کارەساتانە چ لەسەر ئاستی بەڕێوەبەرایەتی و ئیداری چ لەسەر ئاستی ئیعلامی و میدیایی ئێمە ساڵانە کەموکورتێکی زۆر زۆرمان هەیە چونکە یادکردنەوەکە بووە بە یادکردنەوەیەکی بەڕاستی تەقلیدی ئاسایی ساکار کە خۆی ئەبینێتەوە لەگەڵ پیشاندانی چەند دیمەنێک و وە هەروەها چەند وتارێکی سادە، بەڕاستی هەم لایەنە پەیوەنددارەکان بە کەمتەرخەم لە قەڵەم ئەدرێن لەو ڕوەوە و هەم میدیا زەبەلاحە کوردیەکەش بە کەمتەرخەم لە قەڵەم ئەدرێ چونکە تەنها لە سێ ڕۆژە ئەو یادە کورتەکاتەوە. هەرچەندە 37 ساڵ بەسەر تاوانی کیمیاباراندا تێدەپەڕێت و 34 ساڵی ئەو یادە لە دۆخی ئازادیی هەرێمی کوردستان و دوای ڕاپەڕین دەکرێتەوە، بەڵام هێشتا ڕەخنە و گلەیی زۆر لەسەر کەڵکی ئەو یادانە و بەڵێنەکانی بەرپرسان و دەسەڵات لەو یادەدا هەیە. هەر بەو هۆیەوە خەڵکی هەڵەبجە بۆ ئامادەبوونی بەرپرسان لە یادی کیمیابارانی شارەکەیان بە پەرۆش نین. بەدڵنیاییەوە لە هەرێمی کوردستان ئەو با بڵێن مونافەسە حیزبیانە ناشەریفانەی کە دەکرێت ئەوە پەیوەندی بە مەسلەی نەتەواتیوە نییە دەبووە لە بابەتی مەسلەی جینۆسایدی هەڵەبجە و هەموو کەیسە جینۆسایدەکانی ترکە دەرحەق بە کورد کراوە دەبووە ئەحزابی سیاسی و سەرکرداتی سیاسی کورد زیاتر یەکگرتوو بوونە چونکە ئەمە مەسەلەکە پەیوەندی بەلانی سیاسیۆنە مەسەلەکە پەیوەندی بەلانی نیشتیمانی و نەتەوەیی هەیە پەیوەندی بەوەی وە هەیە کە خەڵکە بووەتە قوربانی جینۆساید کراوە لەناو براوە. بەداخەوە خۆی پرسی جینۆسایدی کوردستان لە ناوخۆدا بە شێوازێکی زۆر نادروست و تەندروست مامەڵەی لەگەڵ دەکرێ لەلایەن هێزە سیاسیەکان و لەلایەن دەستەبژێری سیاسی و تەنانەت دەستەبژێری ڕۆشنبیری و ئەکادمیشدا بە شێوازێک لە شێوازەکان کراوەتە موتەکەیەک بۆ ململانی سیاسی لە نێوان خۆیاندا ئەمەشە زیانێکی زۆری گەیاندووە بە ئەو ئەو پرسە. ساڵانە و لە شانزەی ئادار دەسەڵاتی هەرێم هەڵەبجەی بیر دەکەوێتەوە و لە ڕۆژی دواترەوە هەڵەبجە لە یادگەیان سڕاوەتەوە، بۆیە تا ئێستا ئەو شارە و ئەو کارەساتەی بەسەری هاتووە وەک پێویست نە سوودی بۆ خەڵکەکەی هەبووە نە بۆ دۆزی نەتەوەکەی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.